سرباری گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان بەڵام لە باشێری کەلاری ناوەندی داری گرمیان هێشتا کرێی خان و بەنرخێکە کە قورسایی خستۆتە سەر شانی هاوڵاتیان نووسینگەکانی کڕین و فرۆشتن لەو دەڤەرە هێمابەوە دەکەن کە بەهۆی نەمانی کڕین و فرۆشتنەوە ناچابوونە کە واز لە کارەکەیان بهێنن وەڵڵایەتر لە 200 هەیە تا 400 ئەمە کریە وەڵڵای دابەزیێ جاران گرانبوو جاران 200 طبعاً 100 هزاریش من الیم زوره 100 هزاری زوره حالا والا بو امرو را والا خلق که پاره بده سونیا دکان ورای خلق نیتی هی واز گری والا در بیشی اوتا نو سیگه من ها دای خستو اما ای پارش من هر نیتی هی دای خینو اما شا حتا سیر که اما بس در متقه غودانی شتو تا آباسی سیاسی و والا واکر یا وایو گلاب برزو تو نزمی تو خلی که بس انا تاره والا بازا حیش نی امسا پیش مرگی لای اما لای مال اما معنی 250 ادا ئیس دوو مانگە سێ مانگە مەعاش ناتە هاتە قەرز ترە داتوە ئیسا نازان چی بکە ئیسا گیری خواردە دوێکە شەواتوو بۆ ماڵ مایەدا نازانم چی بمگەم بڕۆم کابینەی بگرم دوو مانگ در قەرزارم لقی گەرمیانی کۆمەڵی کرێنشینان چاوی بڕیوەتە بەڵێنەکانی وەزارەتی شارەوانی و گەشتوگوزار کە لە ساڵی ڕابردوودا ڕای گەیاندبوو زەوی دابەش دەکەن بۆیە لە سنووری گەرمیان ناوی 4000 ماڵباتی کرێچی ڕەوانەی وەزارەتی شارەوانی و گەشتوگوزاری حکومەتی هەرێمی کوردستان کراوە دیارە ئێمە وەکو کۆمەڵەی داکۆشی لە مافی کرێنشینان لقی گەرمیان تا ئێستا لە سنووری ئیدارەی گەرمیان ڕێژەی کرێنشین بە شێوەیەکی گشتی و بەپێی ئەوەی کە هاتبێت لای ئێمە ناسنامەی کرێنشینی دەرکردبێ یان ئەنداگیری کردبێ لای ئێمە 4400 کرێچیە ئەرکی خۆمان جێبەجێ کردووە و ناوەکانمان ئاراستەی وەزارەتی شارەوانی و گەشتوگوزار کردووە با بڵێن کاتیش ئەکەوێتە لای ئەوە تاکەی ئەو بەڵێنە بەجێ هێنن و کەی ئەو بڕیارە جێبەجێ ئەکرێت ئەوە لای وەزارەتی شارەوانی و گەشتوگوزارە مێنێتەوە ئەگەر وەزارەتی شارەوانی حکومەتی هەرێمی کوردستان خاوەنی بەڵێنی خۆی نەبێ و لە ساڵی 2016دا زەوی دابەش نەکا ئەوە ڕێژەی کرێچی لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان بەرز دەبێتەوە چونکە بە هۆکاری قەیرانەکانەوە کە ستوانای کڕینی خانووی نییە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان